دەتوانم بپرسم ئایا خۆت بەوانەوە سەرقاڵ دەکەی و کاتی خۆت دەدەی بە خوێندنەوە و تێگەیشتن لە بابەتەکە؟ ئەکید مامۆستا. دەمەوێت پرسیارێک بکەم چونکە لەسەر ئەوە. ئەکید مامۆستا لە من سوپاس بۆ خوا هەر لە کاتی جامیعەشەوە هەتاوەکو بگرە ئێستاکەش بە پێی ئەوەی کە من ئیشەکەشم بواری پەروەردە و قوتابیانە سوپاس بۆ خوا لەو بوارە کتێبی زۆر باش دەخوێنەوە لە سیمینارە زۆربەی سیمینارەکانی یوتیوب ئەو کەسانێک کە دیارن ختم کردووە. زۆر زۆر باشە جا ماوەیەک لەمەوبەر پرسیاری حاڵەتێکی منداڵەکەت کرد. ئا بەڵێ بەڵێ وانە سەنا خان. لەسەر ئەوەی تەمەنی درێژ بێ لەسەر ئەوەی کە ئەو هەموو کتێبەش دەخوێنیەوە بەشداری سیمینار و شت دەکەی هێشتا هەندێک منداڵ هەیە پێویستیان بەوێ زیاتر و زیاتر بپرسی و شارەزایان بی وانە؟ بە تایبەت ڕەنگە ئەوان قوتابی خۆشت بن لێرە. جا لە بەشێکی پڕۆگرامەکەمان هەندێک وێنەمان هەیە کە دەمانەوێت قسەی لەسەر بکەین. حەل لەکنم پرسیار بۆتم ئەو ڕسمانە لەبەر سرانگە. پێت وایە پرسیارێکی ئاسانی لێ لەسەر دەکەم یان؟ وەڵا هیوادارم. پرسیارەکان ئاسان بۆ ئەوانەی ئێستا. ها نا هەتا ئێستا باشە ئەگەر لە ئێستەوە تێک نەچی. هەڵبستینەوە سەیرێکی بکەین. تەواو لە خزمەتتانم. بێگومان لێرە کۆمەڵێک وێنە دەبینین کە هەر یەکە و حاڵەتێکی تایبەتی هەیە. من هیچم لەسەر نەنووسیوە بۆی کە بۆ خۆتی بەجێ بێڵم دەمەوێت پێشبینی خۆتم پێ بڵێ پێت وایە ئەمانە بۆچی لەم وێنەی ئاوا وەستاون و حاڵەتەکەیان چییە؟ یەکەمیان لەوەیان دەست پێ دەکەم کە پێمان وایە تەمەنێکی تۆزێک هەرزەکاری هەیە پێت وایە ئەمە لەگەڵ بابەتەکەمان چ پەیوەندیەکیان هەیە؟ ئەم هەرزەکارە بۆچی وا دڵی توندە یان بیر لە چی دەکات و لە کاتی وانەوتنەوە وانە خوێندن مەبەستم. تەبعی تەمەنی هەرزەکاری مامۆستا ئاکام تەمەنێکە لەو تەمەنە ئینسان فکر لە زۆر زۆر شت دەکاتەوە دایمەن لە ڕووی مێشکەوە پەرش و بڵاوە ڕاست. تەبعی ئینجا من بۆ نمونە ئەو هەرزەکارش کاتێ لە کاتی خوێندنیایەتی کاتێک کە خەریکی خوێندنە حەقەتەن ئەو کاتە تەرکیزی زۆر دەڕواتن بەلای شتی دیکەیەوە زۆر جار دەبینی بۆ نمونە دەڵێ دەچم ئەو سەعاتە هەمووی دەخوێنم دەچی خەریک دەبیتن بەڵام تەمەشا دەکاتن تەرکیزی خستۆتە سەر ڕسمێک یەک دەم خەریکی ئەو ڕسمێ ئەو ڕسمەی بە چەندین شێوازی دیکە لێکدانەوەی لە بۆ دەکاتن خەریکی ئەو بابەتە من هەست دەکەم ئەوە خەریکی ئەو بەڕێزە. کەواتە پێویستە لەسەر قوتابیان ئەوانەی کە تەمەنێکی هەرزەکاریان هەیە شێوازێکی وانە خوێندنی تایبەتیان هەبێ. ئەکید بزەبت چونکە لەگەڵ مامۆستاکەیە مامۆستاکە ئەو دەرفەتە ناهێلیتەوە کە ئەو تەڵەبەیە تەرکیزی بڕواتن سەعاتێک کە پێویست دەکا ئەو تەڵەبەیە بخوێنی ڕێک سەعاتێک دەخوێنرێتن بە تەواوەتی. بە دڵنیاییەوە.